چل هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان خاڵی یازدەهەم بیرکردنەوە لە پردی سیرات خوشتی عزیزم برای ڕێزدار و خۆشەویستم ئەی ئەو کەسەی کە دەتەوێت پشت لە گوناه و معسیەت بکەی دەتەوێت ڕوو لە پەروەردەگارت بکەی هەر کاتێک هەر ساتێک شەیطان هات و دەستی گرتی ڕووی لە گوناه و معسیەت کردی ئالە و سات و کاتەدا با لە یادت بێت با لە خەیاڵ و فکرت بێت هەمیشە بیر لە پردی سیرات بکەوە بەڵێ پردی سیرات پردی سیرات ئەو پردەی کە لەسەر پشتی جەهەنەم دادەنرێت لەسەر پشتی دۆزەخ خوای گەورە پەنامان داد پردێک تیشتر لە شمشێر باریکتر لە مو پردێک دەبێ هەموومان بەسەریدا تێپەڕین خوای گەورە دەفەرمێت وَإِن مِنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا بێگومان دەبێ بەسەریدا تێپەڕین هیچ مرۆڤێک نییە کە بەسەریدا ئەو ڕۆژە تێنەپەڕێتن بەڵێ لەو ساتەدا تۆ پێیەکانت لەسەریدا دەنێی دەتەوێتن تێبپەڕی بەسەر پردەکەدا لەمبەرەوە بۆ ئەو بەر لەژێرەوەت ئاگرە بەڵێ دۆزەخ دۆزەخێکی ئاگرێکی زۆر زۆر سوتێنەر خوای گەورە پەنامان بدات ئاگرێک کە ئێمە بە خەیاڵماندا نەهاتووە ئاگری ئاوە بەڵێ شوێنێکی تابڵەی تاریک تابڵەی تۆقێنەر بەڵێ تۆ بەسەر ئەمەدا تێدەپەڕی خەڵک وا هێواش هێواش لەسەر پردەکە دەکەونە خوارەوە بۆ ناو ئەو ئاگرە هاوار دەکەن دەگریێن ناڵە و زاری دنیای کاس کردووە بەڵێ بەڵام لەم ساتەشدا هەندێک کەس زۆر بە جوانی بەسەریدا تێدەپەڕن ناکەونە خوارەوە بۆ ئەوان شەقامێکی پان و پۆڕە بەڵام بۆ چێ بۆ ئەو کەسانەی کە چاودێری خوای پەروەردگار دەیانزانی خوای گەورە چاودێرە بەسەر سەریانەوە ڕەچاوی لە هەموو کاروبارەکانیان ڕەچاوی خوایان دەکرد مراقبەی خواییان لەبەرچاو بوو لە خوا دەترسان بەڵێ لە کرداریاندا لە گفتاریاندا لە هەڵس و کەوت و مامەڵەیاندا دوور دەکەوتنەوە لە گوناه و تاوان بۆیەش يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة بل بيقومان خواي پروردگار اوانا راجلاو دكات اوانا ناخات اخواروا لسر او پردشو بل لجيان دنيا ولقيامت اجدا حرسر كوتون او كسانا بل نالخشينو ناكو نخواروا بل الويوتو لو ساتو كاتوا نرخی نوێش دەزانی نرخی تاعەت و عیبادەتەکانت دەزانی نرخی چاکە و چاکەکاری دەزانی لەو ساتەدا لە هەر تەماشاکردنێکت پەشێمان دەبیەوە ئەوەی کە گوناه و معسیەت بوو بێتن لەو ساتەدا لە هەر وشەیەک کە لە ڕزامەندی خوا نەتگوت بێتن پەشێمان دەبیەوە لە هەموو کار و کردەوەکانت ئەو ڕۆژەدا بەڵێ لەو ڕۆژە زۆر زۆر دەگریەی بەڵام داخی گرانم گریان هیچ سود و فایده چی نیست.